مەجید بەیانیت باش دەنگ و باسی ڕانیە و بە تایبەتی ئەم شوێنەی کە تۆی لێی دەربەند بەهۆی ئەم لافا و بارانبارینەوە تا چەند ئاستی ئاوەکەی زیادی کردووە؟ بەڵێ گۆران، بەیانی ئێوە بینێرانی کێنەنیش باش. کەمێک پێشێستا پەیوەندی بە بوومەلەرزە و کەشناسی ڕاپەڕینەوە کرد تا بزانین لە 24 کاتژمێر ڕابردوو ڕێژەی بارانبارین لە دەڤەی ڕاپەڕین چەند بووە. بەڵام ئەو بەیمێ ڕاگەیاند کە کاتژمێر دەی ئەمڕۆ ڕێژەی بارانبارینی 24 کاتژمێری ڕابردوو کۆ دەکەنەوە، دواتر ڕایدەگەێنن. بەڵام لە 24 کاتژمێری پێرێدا 30 ملیم باران لە دەڤەی ڕاپەڕین باری بووە. واتە لە سەرەتای دەستپێکی وەرزی بارانبارینی ئەم ساڵەوە تا ئێستا نزیکەی بە 90 ملیم لە دەڤەی ڕاپەڕین بارانباریەوە. وەک دیارەکە لای هەمووان دیارە بەهۆی ئەو شەپۆلە بارانبارنی کە ڕووی لە هەرێمی کوردستان کرد، لە دەڤەی ڕاپەڕینیش ڕێژێکی باش لە بارانباریەوە و لە ناوچە جیاجیەکان لافاو هەستاوە. بەتایبەتی لە بناری قەندیل و لە دەڤەری پشدەر زیانی زۆری بە هاوڵاتیان گەیاند، و وەک ئەوەی کە پێشتریش ڕامان گەیاند لە گوندی قڕناقا 17 ماڵ ئاو بردوێتی و ئاوچێتە ناو ماڵەکان، و بەهۆیەوە هاتوچۆ لە ڕێگاوبانەکاندا وەستاوە و کارەبای ناوچەکەەوە تۆڕی ئاوی خواردنەوە هاوڵاتیان لە ناوچەکە بە تەواوەتی پچراوە و گرفتی زۆر و زیانی زۆر بە هاوڵاتیان گەیاند، و هەتا ئۆتۆمبیلێک لە جۆری پیکاپ نیسانی بردووە و تێکیشکاندەوە و زیانی بەر هاوڵاتیەکان گەیاندووە. ئێستا من لە دەربەندی ڕانیەم لێرە بەهۆی ئەو لافاوەی دوێنێەوە کە هەستاوە، کۆی ئەو دارووبارانەی کە لە بناری قەندیل و لە ڕووبار و دەریاینەکان ڕووبارەکان بردوویەتی هەر هەمووی کۆ دەکاتەوە، دەهێنێ بە زێ بچووکدا، دەهێنێت بۆ ناو دەریاچەی دووکان. پێش ئەوەی ئەم دارانە بگەنە ناو دەریاچەی لە دەربەندی ڕانیە، بەشێکی زۆر لە هاوڵاتیان هەر لە گەڵ هەڵاتنی تیشکی خۆر لێرە کۆبوونەتەوە لە ناوچەی جیاجیا، مشاری داربڕینەوەی کارەبایان لەگەڵ خۆیان هێناوە، ماتۆری کارەبایان لەگەڵ خۆیان هێناوە بۆ ئەوەی ئەو دارە ئەستورانەی کە بە زەحمەتێکی زۆر کە مەترسی دەکەوێتە سەرژیانیان لەناو ئاوەکە دەیگرنەوە، بە ماتۆرەکە هی دەکەن، دەیبڕنەوە و لە سارە و لە تراکتۆرەکان باری دەکەن و دەیفرۆشن. ئێستا من ئەوەی کە من بینیومە لێرە خێزانەکان و ژن و پیا و هەموویان لێرەن، ئەگەر ئاوەڕێرۆیی هاوکارم بێت دادەیەک لێرەیە دەمەوێت بیدوێنم قسەگەکەم. بەیانیت باش دادە ماندوو نەبی، ئەگەر ئەزەنێ تۆزە هەرچەند زۆر هیلاک دیاری، بەڵام تۆزە بسوڕێ بۆ کامێرەکەمان. ئێوە بۆچی لێرەن و چی دەکەن؟ بەمبەستی چی ئەم دارانتان بۆچیە؟ وەڵا کاکە، داران کۆ دەکەینەوە و لە سایە هەرێمی کوردستانەوە، ئەوە خوای گەورە ڕحمی کردووە. ئەو بەحرەی بۆ مەکردوتە هەلی کار، کا قوباتی هەلی کار دەدۆزمەوە بۆ خەڵکی. ئەو بەحرێ بۆمە بۆ بە نەو تێکار کوچێ و ئێستا ژەمە هاتووین، ژیانی خۆمانی پێ بەرێ سەرێ. بە شەو لێرە بووین، دوێنێ لێرە پیاوێک لەسەر داران لەسەر دارکۆکردنەوەی ئاو بردی، هەر خوای گەورە ڕحم پێکرد و گرتیانەوە. شەویش تا درەنگ لێرە بوون؟ تا درەنگ لێرە بووین. بەڵە شەو تا درەنگ لێرە بووین. نەوتمانە دو سێ ساڵە نەوتمان وەرنەگرتووە، نەوتمان پێ ناکردێ. ئەو جار خەڵک فەقیرە، خەڵک پارەی نیە، نەوتی نیە، هیچ شتێکی نیە چ بکە. ئەشەدو بیللا یەک شتەیە کە قوبات زۆر هاواری کرد هەلی کار بۆ خەڵکی دەدۆزمەوە، ئەوادەکەم و ئەوادەکەم. ئەو بەحرە بوو بە هەلی کار و بۆ خەڵکی ئەوەک دەبینی ئەوە. شەویش لێرە بوونە و دەبینین شوێنەکە هەمووی قڕولیتەیە، ئاوەکە زۆر بە خوردێت و قوراوە. ئەمە مەترسی نییە لەسەر ژیانی و کەسان؟ زۆر مەترسی هەیە. و ئەلێرە پیاوێک هەر خوا ڕحم پێکرد بە فریای کەوتندەنا بەحر بربووی خنکا بوو لەسەر داری لەبەر و نەوتین یە پارەی نیە، هیچ شتێکی نییە خەڵک بکات. ئێمە خۆمان هیلە کرد و خۆمان کوش دەنگ بۆەوە حکوومەت دەین و نازانم چی، و ئەوە هەمووی لەسایە کاگ مەسعود و کاگ قوباد و نازانەمەوی دی ناوچیرە نەو دزەکان بە کوردی، ئەوە لەسایە ئەو ئێوە خەڵکە لێرە ئەوە دەکات چ بکەین؟ هیچ چارمە نە، ئەوە لەشم بدێنە، هە ئەوە بمبینە، هە ئەوەیە کاکە دەڵم چی. یا خۆ بە خێر بن، سەر سلامت بی، ئاوەدان بێ ئەگەر ئەو داری بۆ خەڵکی هێناوەتەوە. یخوا بەخێر من سەر زۆر سپاس بە هیوای ئەوەی کە ئێوە ژیانتان لێرە پارێزراو بێت. بەڵێ دەمەوێت هاوڵاتێک تر وەرگم لێرە دارەکان بار دەکات، و دەمەوێت پرسیاری ئەوەت لێ بکەم. سڵاوت لەبێ، بەیانیت باش ماندوو نەبی. ئێوە لە کێ ئێوە ئەم دارانتان کۆکرێتەوە؟ دامن بۆ چوو؟ سڵاو لە جناب، ژیان بەخێر بێت. یاخۆ سەرچاوە خۆتان لەمە
دوره ساعت پنج بانی هاتم امروز پنج بانی دارن کودا خیلی وا دام بین و رانیا و لسای او حکمت گندله و دنام سیشم باو ایشو باو باو ایشه یا که که ولی او گریپش هم داشته لسای او حکمت گندله جوار حکمت یک بی بیست و حوصا حکمت کی نتوانی برمی نتیش بو سه سال برمی نتیش بو حالاتی خود دارم کی دک داوش حکمت آخر آخر داوش اینجا دیوانه آیا که بالا مجید و نکانه بباشی نگاه به ما سپاس با خود سپاس با میوانه کشه